خۆشەویستان، ڕوو دەکەم ئەو کەسانەی کە دایک و باوکیان لە ژیانە ماون. ڕوو دەکەمە ئێوە خوشکە بەڕێزەکانم، برا بەڕێزەکانم، هەتا دایک و باوکتان ماوە خزمەتیان کەن، هەتا دایک و باوکتان ماوە ڕێزیان هێ بگرن. بەڵام کاتێک کە ئەوانتان لەدەستدا، ئەو کاتە پەشیمان بوونەوە سوودی نییە، ئەو کاتە خەفەت خواردن و ئاخ هەڵکێشان سوودی نییە. خی گەورە فەرمی وصاحبهما فی الدنیا معروفا، لە دنیادا لەگەڵ ئەوانە چاک بن. هیچ کاتی ئامادەمە لەبەر خاتری هیچ کەسێک، نە لەبەر خاتری دنیا، نە لەبەر خاتری خێزانە، نە لەبەر خاتری منداڵت، نە لەبەر خاتری هیچ شتێک ئامادە نەبی لەبەر خاتری تەماح هێشتێ دڵی دایک و باوکت بێشێنی. هەر کاتی ئەو دوو ئاڵتونە لەدەستدا یایکیانە لەدەستدا، ئەو کاتە ئەزانی ژیان چییە. بۆی دایک و باوک قەڵایەکی بەهێزم بۆ تۆ. ئەگەر تۆ ئەو قەڵایە دەست بدەی، بێگومان دەڕوخی ئەگەر خوا یارمەتیت نەدا. بۆی ئینشاڵا تۆش هەتا لە دنیادا ماون ڕێزیان لێ بگرە، حرمەتیان لێ بگرە، بێڕێزی بەرامبەریان مەکە. فلا تقل لهما أف. خوای گەورە دەفەرمێ ئۆف لە دەستیان مەکە، قەت نەڵێ ئۆف دایە، ئۆف باوە. بۆیە زۆرێک لە پیاوچاکان ڕەحمەتی خوای پەروەردگاریان لەبێ کاتێک کە دایکیان یا باوکیان دەمرد دەستیانە کرد بە گریان، دەیان فەرموو دەرگایەک لە دەرگاکان کە بۆ چوونە بەهەشتی ئێمە بوو لە دەستماندا. دایک و باوکت لێت ڕازی بن. پێغەمبەری خوا فەرمی صلی الله علیه وسلم ڕازیبوونی خوای گەورە لەگەڵ ڕازیبوونی دایک و باوکە، تووڕەبوونی خواش لەگەڵ تووڕەبوونی دایک و باوکە کاتێ دایک و باوکت لەسەر حەق بن. بۆی هەتا ماوە لە دنیا ڕێزیان لێ بگرن. کاتێک کە لە دەستیانت دا، ئەو کاتە بەڕاستی پەشیمان دەبیتەوە، ئەو کاتە ئەسەف دەخۆی، ئەو کاتێک کە ئەڕۆیتە سەر قەبرەکانی دایک و باوکت یا هەر کەسێکان کە مردوونە، ئەگەر یەک بێ ڕێزێکت بەرامبەریان کردبێ، سوێن بەخوا هەزار جار پەشیمان دەبیت، هەزار جار ئەسەفی بۆ دەخۆی. بۆیە ئەو کەسەی کە لەگەڵ دایک و باوکە چاک بۆ دڵخۆشە، بە سەربەزی ڕاتە سەر قەبرەکەی باوکی، سەر قەبرەکەی دایکی، سەربەرزە. بەڵام هەندێک کەسێ بە شەرمەزاری و ڕوڕەشیەوە چنە سەر قەبرەی دایک و باوکیان، چونکە لە دنیادا عەزێتی دایک و باوکی خۆیان داوە، بێڕێزیان بەرامبەر دایک و باوکی خۆیان کردووە. بۆیە هەتا ماوە لەگەڵیانە چاک بن. هەموو جاری ئیمامی ئەبوو هورەیرە ڕەزا و ڕەحمەتی خوا لێبێت دەهاتەوە بۆ لای دایکی دەفەرموو سەلامی خوای پەروەردگار لەسەر بێت دایکیان، خوای گەورە ڕەحمت لێ بکا، خوای گەورە لێت خۆش بێ هەروەکو چۆن بە منداڵی ڕەحمت بە من کرد دایکیان. بۆیە پێویستە ڕێزیان لێ بگرن هەتا لە ژیاندا ماون. بەڵام کاتێک کە لە دەستیان نەدەی، هەوڵدە سەربەرز بە. هەر کەسێکیش واللهی ئەوە عقوبەی خوایە بەپێی حەدیثی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم، ئەو کەسێک کە لەگەڵ دایک و باوکیان خراپە هەتا ماوە کوردوەتەنی خۆشی لە خۆی نابینێ، هەتا ماوە بە ڕسوایی دەشی، چونکە لە دنیادا بەرامبەر دایک و باوکی خۆی خراپەی کرد، چونکە بێ ڕێزی بەرامبەر دایک و باوکی خۆی کرد. بۆی هەتا دایک و باوکتان ماوە ڕێزیان لێ بگرن، لەبەر تەماح، لەبەر دنیا، لەبەر خاتری ئەوەی کە ئەگەر زوڵمێکیشیان لێت کرد دڵت لایان نەئێشێ، ڕێزیان لێ بگرە. ئەوان دایک و باوکی تۆن، هێڵی سوورن. ئەوە خوشکی تۆ برای تۆ نییە بتوانێت هەندێک شتێ بەرامبەریان بکەیت. دایک و باوک هێڵی سوورە، هەتا ماون ڕێزیان لێ بگرن. تکام وایە لێیان بێزار مەبن، چونکە هۆکارێکن بۆ چوونە بەهەشتی تۆ پشتیوانی خوا. بۆی ئینشاڵا ئاگاتان لێیان بێ، ئامانەتی ئێوە دایک و باوکتان، ڕێزیان لێ بگرن. ئێستا کاتێک کە کەسێک لە ئێمە کە باوکمان مردووە، خوای گەورە لێی خۆش بێ، دەزانی باوک چییە، دەزانین چ قەڵایەکمان لە دەست داوە. ئەوانەی باوکیان هەیە نازانن بەو شێوەیە، ئەوانەی کە دایکیان مردووە دەزانن دایک چی قەڵایەکە بۆ ئەوان، چی پشتیوانێکە بۆیان بە پشتیوانی خوا. هەتا ماو ڕێزیان لێ بگرن. سوێن بەخوا هەر لە ڕۆژی مردنیان ئەوانە پەشیمان دەبیتەوە لە هەموو بێڕێزیەک، لە هەموو هەڵەیەک، لە هەموو تاوانێ بەرامبەر ئەوان کردوتە. بەڵام هەتا ماون پەشیمان بەرەوە، دەستیان ماچکە، گردنی خۆتیان پێ ئازاکە، ڕێزیان لێ بگرە، ڕێزی ئەوان بخە پێش هەموو شتێکەوە. ئەو کاتە ئینشاڵا لە دنیا و قیامەتەوە سەربەرزی سەرفرازی، چونکە ڕێزت لە کەسێک گرتووە فەرمانی خۆ پێغەمبەری خوای لەسەرە صلی الله علیه وسلم کە ڕێزیان لێ بگیرێ. بۆ ئینشاڵا لەگەڵیانە چاک بن، بۆ ئینشاڵا ئەوانیش بە پشتیوانی خوا لێت ڕازی بن و گردنت ئازا بکەن، دوعای خێرت بەردەوام بکەن، چونکە دوعای ئەوان قبوڵە ئینشاڵا. ئەوان لەبیر مەکە ئینشاڵا، هیچ کاتێ لەبیریان مەکەن، ئاگاداریان بن. ئینشاڵا بەختەوەر دەبن بە پشتیوانی خۆی گەورە.